سڵاوی خۆی گەورەتان لێبێ لا ئابووری باژمارەوە لەگەڵتانم ئابووری باژمارە ئەمڕۆتیش دەخاتە سەر چەند دۆسەیەکی جیاواز باز لە بەهاو نرخی یەک مەتر شوقە ئەکەین لە پرۆژە تازەکانی هەولێردا جگەلەوە باز لە کێبەرکێ و ململانێ توندەکانی ئەمریکا ئەکەین لە نێوان دۆنالد ترامپ و هەروەها جۆ بایدن بەڵام باز لە مێژووی ململانەی وەرگرتنی قەرز ئەکەین لەلایەن سەرۆکەکانی ئەمریکا لە ڕابردوودا و قەبارەی و قەرزانەی کە لە ئێستادا لەسەر حکوومەتی ئەمریکا کەڵەکە بێ جگەلەوە باز لە بەهای لیرەی تورکی ئەکەین کە ئەمڕۆ ڕیکۆردێکی نوێی تۆمار کردووە 808 لیرەی تورکی گەشتووەتە 100 دۆلاری ئەمریکی سەرەتا لە بەهای شوقەوە دەست پێیەکەین لە بازاڕەکانی هەرێمی کوردستان و بەتایبەتی لە هەولێردا لە هەولێر ئەگەر تێپەڕیت چەندین پرۆژەی نوێ ئەبینیت لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکاندا کۆمپانیاکانی خانوبەرە زۆرترین بانگەشەی دروستبوونی پرۆژەی نوێەکەن لە بواری کەرتی خانوبەرە و دروستکردنی شوقەدا چەندین پرۆژەی نوێ لە ئێستادا ئەکرێ بڵێن لە زەویەوە بەرز بوونەتەوە و هەروەها قیستی جیاوازیان ڕاگەیاندووە کێبەرکێیەکی تون دروست بووە لە نێوان پرۆژەکانی دروستکردنی شوقە لە هەولێردا وردەکاری پرۆژەکانی نیشتەجێبوونی شوقە لە هەولێر لە راپۆرتێکی ئینستیتوتی ئابووری بەژمارە کۆمەڵێک داتای لێوەرەگرم کە راپۆرتێکی دوورودرێژە زیاتر لە 40 لاپەڕێ وردەکاری تیادا سەبارەت بە کۆی گشتی سکتەرەکان کە ئێوە توانن لە گروپی ڤایبەری ئابووری بەژمارە دەستان کەوێ راپۆرتەکە 24 پرۆژەی نیشتەجێبوون لە نێو هەولێردا بە پێی ڕیسەرچی کە کراوە 24 پرۆژەی نیشتەجێبوون ئێستا لە هەولێرە دەستیان بەکارکردن کرۆ کە بەشێکی زۆریان گەڕێنەوە بۆ سەرەتەکانی ئەمساڵ و بە پێی مەودای دروستکردنی پرۆژەکان ماوەیەک لە پێشیانە بۆ تەواوکردنی پرۆژەکان ئەگەر سەیر بکەین کۆی گشتی ئەو پرۆژانە لە 23 پرۆژەیان داتاکان بەردەستە کە کۆی گشتی پرۆژەکان زیاتر لە 24 هەزار یەکەی نیشتەجێبوون بەڵام کۆی گشتی زیاتر لە 25 هەزار یەکەی نیشتەجێبوون واتە شوقە لە ماوەی قۆناغی داهاتوودا دروستەکرێن لە هەولێرە بە پێی ئەو پرۆژانەی کە ئێستا دەستیان بە کارکردن کردووە ئەگەر سەیر بکەین بۆی بزانین وردەکاریەکانی دیکە چۆنە ئەبین کۆی گشتی ئەو پرۆژانە وەکوتم 24 پرۆژە 25 هەزار یەکەی نیشتەجێبوون دروستەکرێ لە ماوەی 3 ساڵە کە ماوەی تەواوکردنی پرۆژەکانە کە لە بەشێکیانە 3 ساڵ و بەشێکی دیکەشیان ماوەی کەمتر دیاری کراوە بەڵام بابینە وردەکاری دیکە سەبارەت بەوەی کە کۆی گشتی ئەم پرۆژانە کە 25 هەزار یەکەی نیشتەجێبوون لە خۆی ئەگرێ بەهای یەک مەتر لە پرۆژە جیاوازەکان وەرگرین پرۆژەکان دابەش بوون بەسەر ئاستی هەولێردا لە نێوان ڕێگا سەرەکیەکان و هەروەها ڕێگا لاوەکیەکان یاکرێ بڵێن ئەو ڕێگایانی کە ڕێگای دەرچوونن لە هەولێر بە ئاراستەی موسڵ بە ئاراستەی کەرکووک بە ئاراستەی کۆیە و هەروەها ڕێگەکانی دیکە سەیر بکەین تێک ڕای بەهای یەک شوقە لە پرۆژەکانی نیشتەجێبوون لە هەولێردا واتە ئەگەر کۆی گشتی 24 پرۆژەی جیاواز بەڕووبەر یەک مەتر وەربگرێت کە تیایدا دەست پێیەکات لە نرخی 1200 دۆلارەوە کە بەرزترین نرخە و هەروەها کەمترین نرخیش کە 500 دۆلارە کۆی گشتی پرۆژەکان کە خۆی ئەبینێتەوە لە 1200 وردەوردە کەمە بێتەوە بۆ 1100 دواجار وردەوردە تاوەکو 500 دۆلاری تێدایە واتە لە یەک مەتر ڕووبەری جوگرافیا لە هەولێردا لە نێوان 500 دۆلار تا 1200 دۆلاری تێدایە بە پێی شوێنی جوگرافیا و زۆنەکانی دابەشبوونی یەکەی ڕووبەر بۆ یەک مەتر کە تێکڕای بەهای یەک مەتر شوقەی لە هەولێردا گەشتووەتە 900 دۆلار بەڵام بەرزترینەکەی لە 1200 دۆلارە و کەمترینەکەشی 500 دۆلارە ماوەی قیستەکان یەکێکە لەو بابەتانەی کە زۆرترین قسەی لەسەر ئەکرێت لەنێو پرۆژەکانی نیشتەجێبوون و هەروەها لە پرۆسەی دروستکردنی شوقەدا کە خۆی ئەبینێتەوە لە 2 ساڵەوە تیایدایە تاوەکو 12 ساڵ واتە دابەشبوون یەکەیە لەنێو پرۆژەکانی نیشتەجێبوون وەکو وتم پرۆژەی تیایدایە بۆ ماوەی 2 ساڵە قیستەکانی و بەڵام پرۆژەشی تیایە تاوەکو 12 ساڵ ئەگەر ئەم ململانەیە بەردەوام بێ لە نێوان کۆمپانیاکانی دروستکردنی یەکەی نیشتەجێبوونە ئەکرێ بڵێن یەکێک لەو بەرهەمانەی زیادبوونی قیستەکانی پرۆژەکانی نیشتەجێبوونە سەیر بکەین بەرزترین و سەرمترین تاوەر وەرەگرین لە پرۆژەکانی نیشتەجێبوون پرۆژەکان دابەش بوون لە یەک تاوەرەوە تایەتی تاوەکو 17 تاوەر بەڵام بەرزترین تاوەر کە ئەکرێ بڵێن لە نێو ئەم پرۆژانەدا کە لە ڕووی نهۆمەوە مامەڵەی لەگەڵا بکەین بەرزترین تاوەر پرۆژەی سکای تاوەر زەکە لە 40 نهۆم پێکهاتووە کە ئەمە یەکێکە لە بەرزترین پرۆژەکان کە کەوێتە سەر ڕێگای 100 مەتری و هەروەها نزمترین تاوەرش لە پرۆژەکانی پاکلاندە کە 11 نهۆمە واتە لە نێوان 40 تاوەکو 11 پرۆژە جیاوازەکانە بوونیان هەیە کە تاوەرەکانیان لە 40 نهۆم پێکهاتووە یانە 11 نهۆمە وەکو وتم بەرزترین تاوەر لە نێو ئەم 24 پرۆژە من ئاماژەی پێکەم ئەکرێ پرۆژەی دیکەی پێشووترە بێ یان پرۆژەش لە داهاتووا دروست بێ زۆر لەوە زیاتر بێ بەڵام ئەو پرۆژانەی کە لە ئێستادا بەرزن لە 40 تاوەرەوە دەست پێکا تاوەکو ببورن لە 40 نهۆمەوە دەست پێکا تاوەکو 11 نهۆم شوێنی پرۆژەکان ئەگەر سەیر بکەین 18 پرۆژەیان کەوتوونەتەم شوێنە سەرەکیانە ڕێگا 40 مەتریەکان کە لە هەولێرا کرێ بڵێن ئەوانەی کە پێ ئەوترێ شەقامە سەرەکیەکان کە 40 مەتری و هەروەها 100 مەتری 120 مەتری و هەروەها 150 مەتری ئەمانە کە کرێ بڵێن ئەو ڕێگا سەرەکیانن کە
لێسادا لە گەشانەوەی خێرادان و ئەکرێ بڵێن بەشێک لە مڕێکانە ئەکرێ بڵێن ناوچەی زێڕین لە هەولێر دیاری کراوە کە 16 پرۆژەیان لەو شوێنە جوگرافیایە کە دابەش بوون لە 16 پرۆژەکە لە کۆی 24 پرۆژە کە بینین بەشێکی دیکە لە پرۆژەکان کە 8 پرۆژەی دیکە ئەبێ کە سەیری پرۆژەکانی دیکەش بکەین ئەبینین بینین بەشێکی کەوتووەتە سەر ڕێگاکانی دەرچوون لە هەولێرە کە چینە سەر 8 پرۆژەکەی دیکە بۆی بزانین چۆن دابەش بوون ئەم پرۆژانەش وەکو وتم ئەم پرۆژە 16 پرۆژە بەو جۆرە بووە بەڵام 8 پرۆژەی دیکەیە لە کۆی گشتی 24 پرۆژەکەی ئاماژەمان پێکردووە لە ڕێگەی کۆیە ڕێگەی بەحرکە واروە موسڵ کەرکووک گەڕەکی وەزیران کە ئەمانەش 8 پرۆژەی دیکەی تیادا لێسادا دەست بەکارکردن تیادا کراوە تاوکم قۆناغی مەقسی لەسەرەکەین 24 پرۆژەیە بەڵام ئەکرێ تا کۆتایی ساڵ پرۆژەکان زۆر لەوە زیاتر بێ و گۆڕانکاری لەم داتانە ڕوودا بەڵام ئەمە بارودۆخێکە کە لە کەرتی خانوبەرە لە هەولێر دەست پێکرێت دروستکردنی شوقەیەکی زۆر کە زیاتر لە 25,000 یەکەی نیشتەجەبوون هێنێتە بازاڕەوە و بەهای 1 مەتر تێک ڕای بەهای 1 مەتر لە شوقا گەشتۆتە 900 دۆلار بەرزترینەکەی 1200 دۆلارە نزمترینەکەشی 500 دۆلارە کە ئەمە بارودۆخی یەکەکان نیشتەجەبوونە لە هەولێرە ناوبڕێکی کوور وەرەگرم ئەگەر ڕێمە وڵاتان داتای زیاتر لەسەر بارودۆخە ئابوریەکان و هەروەها بەتایبەتی باس لە بەهای لیرەی تورکیا کەین کەچی گۆڕانێکی بەخۆوە بینیوە کاریگەریەکانی لەسەر هەرێمی کورسان چۆنە و هەروەها ئەو هۆکارانە چییە کە بەهای لیرەی تورکی گەیاندان بارودۆخەی کە لە ئێستادا لە بازاڕەکانی هەرێمی کورسان دروست بۆ جگەلەوە لەگەڵ میوانەکەمدا لەسەر ئەم بابەتانە بەتایبەتی کەرتی خانوبەرش گفتوگۆ ئەکەین بەهای لیرەی تورکی لە بازاڕەکانی جیهانە لە بۆرسەکانی جیهانە گۆڕانێکی خێرای بەخۆوە بینی ئەکرێ بڵێن ئەم بارودۆخەی کە لە ئێستادا بۆ بەهای لیرەی تورکی هاتۆتە کایەوە مێژوویەکی دوور و درێژە باس لە بارودۆخی لیرەی تورکی بەو جۆرە نەکراوە کە 808 لیرەی تورکی گەشت بێتە 100 دۆلاری ئەمریکی باسی بکەین بزانین چارتەکان چیمان پێڵێ دابەزینی بەهای لیرەی تورکی بەرامبەر بە دۆلاری ئەمریکی و هەروەها هۆکارەکانی پشت ئەم گۆڕانکاریە کە لە بەهای لیرەی تورکیا ڕوودەدات بەهای 1 لیرە ئەگەر سەیر بکەین بۆ ئەمڕۆ زیاتر لە کاتێک من داتاکانم داخل کردبوو کە بەهای 1 لیرەی تورکی واتە 8.1 بواتە ئەکرێ بڵێن 801 لیرەی تورکی بە 100 دۆلاری ئەمریکی بووە بەڵام لە ئێستادا پێش پرۆگرامەکە گەشتە 808 لیرەی تورکی بەرامبەر بە 100 دۆلاری ئەمریکی واتە گەشتۆتە 8.8 کە ئەمە گۆڕانێکی خێرایە لە بەهای لیرەی تورکیا هەست پێکرێت کە لە بەیانیەکانی ئەمڕۆ جارێکی دیکە بەو شێوە دەستی پێکردووە ئەگەر بڕێن ئەو چارتی کە ئەیبینین ئەمە ئاماژەکانی پیشاندانی بەهای لیرەی تورکیا کە وەک وتم کاتێک من داتاکان داخل کە 8.1 بووە بەڵام ئێستا گەشتۆتە 8.8 و گۆڕانکاریەکان بە جۆرێکە کۆمەڵێک هۆکار هەیە لە پشت ئەو گۆڕانکاریانی کە لە ئێستادا لە سەر بەهای لیرەی تورکی دروست بووە سەیری گۆڕانکاریەکان ئەکەین بۆی بزانین بەهای لیرەی تورکی بۆ گەشت بەم بارودۆخە و هەروەها چەند هۆکارێکی جیاواز هەیە ئەگەر سەیری هۆکارەکان بکەین بۆی بزانین ئەو خاڵانە چین کە لە ئێستادا ڕەنگدانەوەی لەسەر بەهای لیرەی تورکی دروست کردووە ئەبینین کڕین و تاقیکردنەوەی سیستەمی بەرگری S-400ی ڕووسی یەکێکە بۆ لەو مەترسیانەی کە بە بەردەوامی ئەمریکا لە ململانەکانی لەگەڵ تورکیادا ئاماژەی پێکرد و ئەیوت چاو لەسەر رووسیا لابە بۆی بەهای لیرەی تورکی بەو شێوە دانەبەزێ بەڵام ئەبینین تورکیا بە بەردەوامی داکۆکی لەوەکە کە تاقیکردنەوەی سیستەمی بەرگری S-400ی ڕووسی کاری پێکە و هەنگاوی بۆ نیە گەڕان بە دوای وزە لە خۆرهەڵاتی دەریای ناوەڕاستە بەتایبەتی لە یۆنان و لە خۆبرسایەکێکی دیکەی لە ململانیانی کە لە تورکیا لەگەڵ وڵاتانی دراوسێدا هەستی پێکرێ و ڕەنگدانەوەی لەسەر بەهای لیرەی تورکی دروست کردووە ململانیەکانی تورکیا لە سووریا لیبیا ئازەربایجان بە ئاسانی هەستی پێکرێ کە چ ڕەنگدانەوە و کاریگەری و دەرهاوشتەیەکی هەبووە ئاڵۆزیەکانی پەیوەندیەکانی نێوان تورکیا و ئەمریکا کە وەکو وتم بەشێکی لەسەر ئەم سیستەمە بووە و هەروەها ئاڵۆزیەک پەیوەندیەکانی نێوان تورکیا و ئەوروپا بەتایبەتی لە نێوان تورکیا لەگەڵ ئەڵمانیا تورکیا لەگەڵ فەڕەنسادا
بتعبتي دوا بدوا وتكاني ماكرون أكيد بلين جرم تربوا بابتك سياسة إدارة تركيا وبنك نواندي تركيا بتعبتي سويلي تركيا كي كديكي واروا باسي سوي بانكي لتركيا ده كي كديكي لو رنگ دانواني كلاسر بهاي ليري تركيا لسا دا دروز بو جگلوه کمبونوی و برهنانی درکی لنیو خوی ترکیه دا رنگدانوی که خیره لسر به حالی ترکیه بو جگلوه کرتی گشتیاری ترکیه و حتی چندین حکاری جوازه بلا ما کری بلین ام شش حکاره شش حکاری سرکین لشن پشت گران کاریکانی به حالی ترکیه که سال نیو بازارکانی جیهان و لبورسکانی جیهان اقصه زوری لسر کری نیو برکی کرو را گرم دو بدوی لگل میوانکم دا لسر به های شقا و رو هاو گران کاریانی لبه های شقا رو دا لهاولی را گفتگو کن که آیا بو چی لسادا پروژه کی زور دیتا بازار بلام گران کاریکانی نرخ بو جورنین که هاولاتی ایوه یعن هاولاتی بدوی هاو پرسیاره اگره که آیا ام زور بونه لنیو بازارکانه نرخی شقا دینه تخواره و یعن وکوی که لسادا های گران کاریکان جوریک لوستانی پیو دیار و نرخ جوریک لسقامگیری بو بهای یک متر شقا لنیو بازارکان یولی راس بیه کلی دو بدوی ناو بریک کرتی خانوبر له حوله رو به تایبتی دروست کردنی پروژه نو یا کی نشته جبونی نو به تایبتی له بواری شو قدا کوتو ته جر پر سیاره ک آیا پروژه کان روز به روز لزیاد بوندن کارګری در هاشتی هبو لسر نرخ یعنی اخودنا لګل میوانه کوم دا زور به ریس ک دیار علی بربری کمپانی دیار بو خانوبر او عقارات سپاس ک دیار به بش دارید سپاس بو تر چی گذره له بازار ک دیار والله ک بلال بنسبت بازار وای ک باست کر جناب طواوا مجموعه چی زور پروژه نشته جبون به تایبتی شوقا زياد بو لبازار هاتو تبازارا وتأثيري كردو على سعره كانوا نرخي هاتو تخواره جو ركي نرخي كي بلا چي عاستي كابو يو ازموني سالاني رابردو شتان لبيشا سالاني رابردو كاك بلا لگر بير من بيه پیشتر ل پیش 2014 و اوانا سعره كان لهزار و دوصد دولار كم تر نبو سعري هر متريك بلا ما استاكا اگر تمشاكين خاصة او سال او سال مثلا 2020 بطواوي فرقي كردوه سعر كان لبيني 800 تا 1000 دولار يعني باشترين زونا كان كبيشتر ل 1400 دولار و 1500 دولار كم ترنبو استاك السعريان لدوري 1000 تا 1100 دولار باش ام جوازي هس بيكري وكو خود وتد بون مونا غيرت ل 1400 1500 شي تو مارك كدبي جورك ل 1200 1100 دولار لو اني هشتا ل 4 رواني هاولاتي انا بي بتايبتي ام شو انا كيك اون دي جي غري بي او زيات راس بيكري لنو بازاري خانوبره شي ناو شي كي جغرافيا ل هولي راكري بلين كم تر رو بروي متر سيدا بزين بوتو خوي كاك بلال هولير دابش وبسر سي زون دا زوني مثلا زور زوني نزم زوني وسط وزوني باش كان يعني ما بيضلين زوني زير لا زوني زير مترسي كان اوند زورني لبروي مسافه كي اوند زورنيا و دانشتوانا كي مثلا زياتر لرويمات دي وضعيان باشترا زون كاني تر زوني وسط وانا دابزيا زوني نزم هر اوش زياتر دابزيا زوني زيرش هر دابزيا لمستوى مثلا او 1400 دولار ك 1000 دولار وعندك شوين هي يعني توزق لزونه كان زيكن حتى 850 دولار و825 دولار و800 دولار شاتوه يعني نيوا ونيو تقريبا
دابزی و این دابزینشی زور اوش هر لب لب راهو کاری که زناب باست کرد که پروژه زور بود منافسه پی اول بینی پروژه کان یعنی اگر وبرهنر اگر هر زنی ندهان و سعرش وای نده کم ناسب تربیل بازار نتوانی ساقب کاتوا هست کی هشتا آفری باشتر با هاولاتی لبرده سعی چون که اوی که سعی گذره او خود و تنرخ جوری که تو تخواره لگل و کمپانی کان خسته کنیان زیاد کرد و شتی دیکه هی لرگا به کاولاتی دلی پی خوش به بم عرستی که پروژه زیاده به بو خدای که بیلال استا دل خوش کره لبروی استا سعرکان مناسبه یعنی به شوازی که زور کم کس یعنی اوی هر توانه چ کمی هوی دتوانی بیکری نکر لروی نرخ اوت کر نرخ زور شرط نیه شوازی قیستکان زور مریح بو یعنی زور آسان بو يعني شو است لزور شوين يعني زور بيش شوين كان لدفتر اكتاد ودفتر يعني قناغية كم تيبر تيبرنا كاتن قناغية كم تيدبرين يعني او كعائلي نوية وخيزاني نوية بيك ديني في وستي بيك جوريا اك جوريا كان لزور بي زونا كان ل $10,000 دولار تينا برين يعني زور تأثيري كردي است دل خوش كرا بلام تأكيد باش تريج دبي لبروي لطوانين بلين لبر منافسه و برهنه رکان هیچ پروژه دیگه هست پیکری لدی بیتا بازار جگلی اوی که او بستو چوار پروژه که یمه لراپورت که خمانه و کنو سی تیابوری بجمار اما جمع پیکری و رای جنب شی تیابو لراپورت رازدکی پروژه زور زور هن یعنی اوی اما آگامان لیا پروژه چی زور لرگایه دی لبر بطایبتی شقه لبر اوی زوی مثلا استاکا خلق که زیاد روی دایتا شقا آن لبروی خدمت گذاری آن درنگ لبو زویدتی بلام اول مصلحتی ها ولاتیشا لبروی لذیاتی زویک بکری و فتره چی زور تاوره که تا خدمت گذاری لو دتی ویان هیسی بسر نیا دتوانی و زوی با شوازی اقصاتی جنیا دتوانی شقیه بکری به احسان ترین شواده بیتا خوانی شقا کولا ماوی دو سال نیو دا وری دگریو زیادتر لنیوی پارکی با مانگانه داده. ابتدا لکری. زور لکری بالضبط. دست خوش. لخدمت. زور سپاس. زور سپاس بود دیار علی برای بری کمپانیایی دیار با خانواده سپاس با بازار لابودی بچه ماریم. لخدمتی. فایلی ابری امریکا که کلو فایلانه که ملا روزانه لا ابری بجماره گرینگی پیادین و دین ولای قرضکانی امریکا لا ماوی سروکایتی سروک جوازکانی امریکا کوملک داتا و گرین بو بزنین قباری ورگتنی قرض لا ماوی سروکی سروکایتکانی امریکا و تو قناغي که چن سروکی جوازات ول امریکا دا ل جورج باوکو د سپیکن کله سال 1989 تا 1993 ماوی حکمرانی او زیاتر لا 1 تریلیون دلار قرض ورگیرا و 1 تریلیون و 580 میلیون دلار قرض ورگیرا و که کریبلین ام یک تریلیون و 580 ببورن 580 میلیاره او قبر قرضه که لو ماوی سرکاتیا بو ماوی 4 سالو گیراوا بیل کلینتون که دیتو ابین له سال 1993 تا 2001 که مش قناغه که خو بینتو له 8 سال 1.4 تریلیون دلار قرض ور گیراوا که مش له پروسی ورگتنی قرضه کان گورانکاری بخو بین اجین ولای سرکانی دیکه بو بزنین او سرکانی جورج بوش که کری بوشا کریبلین له ماوی 2001 تا 2009 که 6 سالی دیگه لما حکمرانی که خو بینیتو ل 5 تریلیون و 894 میلیارد دلار که همش بشه کی دیگه لو قرضانی که ورگیراوتو دین ولای سرکانی دیگه باراک اوباما که خو بینیتو ل ماوی حکمرانی اول 2009 تا 2017 8 تریلیون و 335 میلیارد دلار که ورگتنی قرض که همش و کوتم رئیس بندی که بو شو جورج باو که 1.58 بیل کلینتون 1.4 جورج بوش 5.849 هم گران کاریانه که با ورگرتنی قرض لماوی حکمرانی دین ولای ترامپ که هشتا داتاکان با شیوه نخملیو بلا ماوی که لسرچاو جوازکان همه جی پیکره تا اوکی اسا دونالد ترامپ 6 پوینت و تا 6 تریلیون و 250 میلیارد دلار قرضی ورگرتو که ماوی 4 ساله بلا ای 4 ساله که دیگه شا چند قرضی دیگه ورگره که بشک لسرچاوکان همه جا باوکن که بیتی کم سرو که زورترین قرضی ورگرتو لماوی حکمرانی اگر 4 سالی دهاتو مسوگر که ابوری بجماریم رو تان پیشکش کرد تا روشه کنیو لابوری بجماره پیتانگم و بخوای گوره تانست بیرم خواه تانگم
الصبح بدا من